حکومەتی ڕزگاری نیشتیمانی چییە؟ چۆن و چ کاتێک پێک دەهێنرێت؟ ئەی حکومەتی ڕاگوزەر چییە و کەی پێک دەهێنرێت؟ جگە لەوانە جۆرێکی دیکەی حکومەت هەیە پێی دەوترێت کار بەڕێکەر. هەموو ئەم جۆرە حکومڕانیانە وەک خۆی بۆیەوە ڕوون دەکەینەوە. حکومەتی ڕزگاری نیشتیمانی کاتێک دروست دەبێت کە ئەم خاڵانە لە وڵاتدا بوونی هەبێت؟ یەکەم، کێشە و قەیرانی قوڵ هەبێت و حکومەت دەستی هەبوو بێتە دروستکردنیاندا. دووەم، حکومەتی لەسەرکار هیچ دیدگایەکی نەبێت و پلانێکی کاریگەری نەبێت بۆ چارەسەرکردنی قەیرانەکان. سێیەم، دەستەوەستان بێت بەرامبەر ئەو هەڕەشە ناوخۆی و دەرەکیانەی کە ڕوویان لە وڵات کردووە. چوارەم، لە ناوخۆ و دەرەوەی وڵاتیش متمانەی لەدەستدا بێت و چیتر جێگەی باوەڕ نەبێت. پێنجەم، مانەوەی حکومەتەکە پشێوی و کێشە و قەیرانەکان زیاتر بکات. خاڵی شەشەم، حکومەت لە بەرەوبردنی وڵاتدا شکستی گەورەیان هێنابێت. تەنانەت نەیانتوانی بێت خزمەتگوزاری سەرەتایەکانی ژیان بۆ هاوڵاتیان دابیم بکەن. حەوتەم، زۆرێک لەوانەی حکومەتەکەیان پێکێنەوە لە گەندەڵی تێوە گلابن یان بوونەتە بەشێک لە گەندەڵیەکان. لە ئەنجامی هەموو ئەوانەدا هاوڵاتیان بڕوە و متمانەیان بۆ حکومەتەی ئێستایان نامێنێت و دەگەنە ئەو بڕوایەی کە چیترە و حکومەتە هێز و توانای ئەوەی نییە وڵات بەڕێوە بەرێ، چونکە لەبەردەم قەیرانەکاندا دەستەوەستانە و ناتوانێت چارەسەری گونجاویان بۆ بدۆزێتەوە. بۆیە لەو کاتەدا پەنا دەبرێتە بەر حکومەتی ڕزگاری نیشتیمانی. گرنگی حکومەتی ڕزگاری نیشتیمانی چییە؟ گرنگی ئەم جۆرە حکومەتە لەوەدایە کێشەی سەربازی و ئابووری و سیاسی چارەسەر دەکات، خزمەتگوزاری بۆ سەرجەم هاوڵاتیان دابین دەکات، ڕێگەچارەی گونجاویش بۆ کێشە و قەیرانەکان دەدۆزێتەوە، ئاشتەوایی کۆمەڵایەتی دەهێنێتە دی، ناکۆکی نێوان پارت و لایەنە سیاسییەکان کەم دەکاتەوە یان نایهێڵێت. ئەوانەی بەشدار دەبن لە حکومەتی ڕزگاری نیشتیمانی پێویستە خەڵکانی هوشیار و شارەزا، دڵسۆز و دەستپاک، جێی متمانە و نیشتیمان پەروەر بن. ئەو کەسانە دەبێت خەڵکانی سەربەخۆ بن و حزبی نەبن. سەرۆکی حکومەتەکە و وەزیرەکانیش دەبێت لە خەڵکانی دەرەوەی حزبەکان بن. لە هەمان کاتدا دەبێت کار بۆ بەرژەوەندی گشتی بکرێت، نەوەک بەرژەوەندی حزب و حزبایەتی بکرێت لە ناو حکومەتەکەدا. بۆ ئەم بابەتەش چەندین نمونەی زەق هەیە. بۆ نمونە، ساڵی 2011 لە یەمەن دوای خۆپشاندانەکان حکومەتەکەی عەلی عەبدوڵڵا ساڵح ڕوخێنرا. حکومەتێکی ڕزگاری نیشتیمانی بە سەرۆکایەتی محەممەد باسنوودە پێکێنرا بۆ ڕزگارکردنی ئەو وڵاتە لەو دۆخەی تێی کەوتبوو. جۆرێکی دیکەی حکومەتەیە پێی دەوترێت حکومەتی ڕاگوزەر. ئەم جۆرە حکومەتە کاتییە؟ دوای هەرەسێنانی ڕژەمێکی سیاسی بەهۆی شۆڕشەوە یان بەهۆی کودەتای سەربازیەوە دروست دەبێت؟ کاتێک پەنای بۆ دەبرێت حکومەتی پێش خۆی ڕوخێنراوە و هیچ دەسەڵاتێکی نەماوە، حکومەتە نوێیەکە تا کۆتایی ماوەی ڕاگوزەریەکە دەست بەکار دەبێت. ماوەکەی ئەو کاتە تەواو دەبێت کە ڕژێمێکی سیاسی تازە لە ڕێگەی هەڵبژاردنەوە دێتە سەرکار و تا کاتی دەستبەکاربوونی حکومەتی نوێ دەست بەکار دەبێت. گرنگی حکومەتی ڕاگوزەر لەوەدایە کە بۆشایی حکومداری دروست نابێت، تاوەکو دروستبوونی حکومەتە نوێیەکە بڕیار بەدەست دەبێت، لە قەیرانی سەربازی و ئابووری و سیاسی بڕیار دەدات. بۆ نمونە، ساڵی 2003 دوای ڕوخانی حکومەتەکەی سەددام حوسێن بە سەرۆکایەتی پۆل برێمەر ئەنجومەنی حکوم پێکات و خۆی سەرۆکایەتی دەکرد. دواتریش ئەیاد عەلاوی و ئیبراهیم جەعفەری تاوەکو گەیشتە سەردەمی نووری مالیکی حکومەتی ڕاگوزەر بوو. لە لیبیاش دوای کەوتنی حکومەتی قەزافی ئەنجومەنی نیشتیمانی ڕاگوزەر پێکێنرا. ئایا لە ئێستادا هەرێمی کوردستان پێویستی بە هیچ کام لەو جۆرە حکومەتانە هەیە؟ ئێمە وەڵام نادەینەوە، بەڵکو وەڵامەکەی بۆ تۆی هاوڵاتی جێ دەهێڵین. جیاواز لەو جۆرە حکومەتانە جۆرێکی دیکەی حکومەتەیە پێی دەوترێت حکومەتی کاربەڕێکەر. کاتێک حکومەت لە ڕووی یاساییەوە کاتی دیاریکراوی خۆی تەواو بووە یان پەرلەمان متمانەی لێ وەرگرتووەتەوە، بۆیە ئەرکی تەنها بەڕێکردنی کاروباری ڕۆژانەی هاوڵاتیانە و ناتوانێت هیچ جۆرە بڕیارێکی گرنگ و چارەنووسساز دەربکات و تەنها کاربەڕێکەرە. گرنگیەکەشی لەوەدایە وڵات دووچاری بۆشایی یاسایی نابێت و
لەگەڵ دروستکردنی حکومەتی تازا ئەوا حکومەتی کاربەڕەکە هەڵدەوەشێتەوە و کۆتایی بەکارەکانی دێت. بۆ نمونە، حکومەتی ئێرێم لە ساڵی 2017 بۆ 2018 کاتێک کاتەکەی تەواو بوو لایەنەکان هێشتە سەر حکومەتی نوێ ڕێک نەدەکەوتن. ئەو کات کابینەی هەشتەم بە شێوەی کاربەڕەکە کارەکانی دەکرد تا ئەو کاتەی کابینەی نوێیەم پێک هات.